سڵاوتان لێبێ من محەمەدم ڤیم پۆدکاستی ئەمڕۆمان هەیە کە بە گرنگیەکی زۆرەوە هەوڵدەین باس لەوە بکەین کە چۆن ژینگەکەمان بپارێزین بە تایبەتی چۆن سەرچاوە ئاویەکانمان بپارێزین. لە سەرەتا ئەمەوێ بەخێراتنی هەموو لایە بکەم و حەزەکەم خۆشتان ئێوە بناسێنن بە بۆ خۆتان. لە نەرمی خانەوە دەست پێکەم ئەگەر خۆت بناسێنی. زۆر سوپاس دەستان خۆش بێ بۆ ئەو بەرنامە گرینگە. من ناوم نەرمین عوسمان حەسەنە. بۆچی داخڵی ئەو بابەتە بووم؟ بەهۆی چەند هۆکارێک. یەکەم بم بۆ ماوەی دوو کابینە لە بەغا من وەزیری ژینگە بووم. پێشەوەش وەزیری پەروەردە بووم کە بە هەندم زانیوە ژینگە و پەروەردە بێ. خاوەنی چەند کتێبێک و بابەتێکم دەربارەی ژینگە. کارێکی باشمان کردووە. ڕەنگە لە کاتی قسەکردن ئەو بابەتانە باس کەم. تەمەن درێژ بیت و نمونەت زۆر بێ ئیشەڵا دکتۆر شاگوڵ. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە و بۆ ئەم پۆدکاستە گرنگە کە لەسەر ژینگەیە، بابەتێکی گرنگە. ناوم شاگوڵە، شاگوڵ ئەبوبەکر عەلی، مامۆستا و توێژەرم لە دەستەی کوردستانی بۆ دیراساتی ستراتیجی و توێژینەوەی زانستی، ئەندامی تۆڕی گەشەپێدانی پەیڕەوم کە ئیش لەسەر حەڤ ئامانجەکەی UN ئەکەین لەسەر تیمن لە تیمی ژینگەی ئەو network ە ئیشەکەم و ئەندامی تۆڕی زەویشم و ئێستاش لەگەڵ بەڕێزتانان لێرەم. زۆر سپاس. سپاس. من نەبیل ئیبراهیم موسا، چالاکوان لە بواری پاراستنی سەرچاوە ئاوەکان، سەرۆکی ڕێکخراوی پارێزەرانی ئاوی کوردستان و عێراقم. تەقریبەن و بۆ ماوەی ئەزموونی 14 ساڵێکمان هەیە بۆ چاودێریکردنی سەرچاوە ئاوێکان و بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری و فەحسکردنی ئاوەکان و چالاکوانی ئەو یاخوا لەشتان ساغ بێت. تەوان ئەوەی کە ئێمە خۆمانە لەسەر مێزەین هەموومان هەوڵ و ئامانجمان ئەوەیە کە بتوانین ژینگەی بە تایبەتی ژینگەی خۆمان و دەوروبەرەکەی خۆمان بپارێزین. بۆ مەسائیلی ئاوی کاک نەبیل وەکو خۆت چەند ساڵ لەو بارە ڕاستەوخۆت و مەلەوانێکی زۆر باشیشی و چۆن ڕەئت چۆنە بەرامبەر سەرچاوە ئاویەکانی کوردستان؟ من حەزەکەم سەرەتا لەوە دەست پێ بکەم چی وای لێکردوین کە ئەم بابەتە گرنگ بێ لەلای ئێمە وەکو تاک لە ناو کۆمەڵگایە ئێمە وەکو شایەت حاڵێک کە زۆر بەر سروشت ئەکەوین ئەچینە ناو سروشتەوە چونکە سروشت بۆ ئێمە بەڕاستی ئەوە نییە بڵێی ئەچینە ناو سروشت سروشت بەشێکە لە ژیانی ئێمە هەمیشە بەشێک بۆ لە ژیانی ئێمە بەڵام کە کاتێک دائەبڕی لە سروشت تۆ کاریگەرەکانی ئەو دابڕانە لە خۆتا ئەبینیتەوانێ کە ئەو ئەزموونانە ئەکەی ئەچیتە ناو سروشتەوە سەیری کەی خواردن تامی نەوعی شکترە هەوا بە باسی قوڵایی سروشت ئەکەم نەک سروشتێک دێیەکانی دەروپشتی سلێمانیش نا یانی قوڵتر بڕۆی کە ئیتر بتوانیت ئەو ئەو ژیانە ئۆرگانیکیەی کە ئێمە لە کوێوە دەستمان پێکردووە وەکو کورد چەند سروشتی بووین ئینجا ئەزموونی خۆم چی وای لێکردووم کە چالاکوان بم لەم بوارەیا کە ئەوەی کە من ئەیبینم وەکو شایەتحاڵێک ئەمەوێت بەڕاستی شێری کەم لەگەڵ نەوەیەکی تازە کە پێی ئەگات ئەوەی کە من شایەت حاڵی بوون لە 50 ساڵی ڕابردوو هەتاکو ئێستا بڵێن تەمەنم 48 ساڵە بڵێن 45 بە ئاگام چی ئەگوزەرێ بیرمە ڕۆخی ڕووباری سەرچنار چۆن بووە ئاوەکانمان سەرچاوە ئاوەکانمان شاخەکانمان چۆن بووە ئینجا ئەو شایەت حاڵیە بەڕاستی ئێمەمانەوێت لە ئێستایا چۆن بتوانین شێری کەین لەگەڵ نەوەیەکی تازەیا کە پێ ئەگات کارەساتەکان چین کە تاکو ئێستا خوڵقێنراون چۆن کێشەکان بناسینەوانێ و چیش بکەین لە ئێستایا چی زەڕورە ئەو ئەکشنانەی کە کرداری جدی بنوێنرێ ئەو کارەساتە ژینگەیانەی کە ئێستا خوڵقێنراوە پێشتر خۆمان بۆ ئامادە نەکردووە ئێستەش ئامادەییمان نییە چۆن خۆمانی بۆ ئامادەکەین چۆن خۆمان ڕێکخەینەوە کە کۆمەڵێک مادە هاتۆتە ژیانی ئێمەوە گۆی زەوی ئەو capacity یەی نەماوە ئەو قودرەتەی نەماوە کە خۆی یانی ئەم کێشانە حل کا جا بۆیە بەڕاستی کۆمەڵێک مەواد دروست بووە ئێستا لە خواردنەکانمانا خۆی ئەبینێتەوە لە سەرچاوە ئاوێکانمانا خاک پیتیەکەی نەماوە بێ پیتیە ڕوا تەیرەکانمان تۆرانوە جا بۆیە کێشەکان بەڕاستی هەتاکو نەچی بەر سروشت نەکەوی کێشەکان نازانی چیە جا بۆیە ئەم چالاکەوانی کە منش بەش بە حاڵی خۆم کە ئێستا ئەمەوێت چالاکەوان بم و هەستەکەم زەڕورە لە ئێستایا ئەوەیە کە من زۆر ئەچمە ناو سروشتەوە ئەمێ share ی ئەو زانیاریانە بکەم لەگەڵ نەوەیەکە کە تازە پێگات ئەبێ بزانێ چی ئەگوزەرێ کە زانی چی ئەگوزەرێ ئۆتۆماتیکیەن تۆ دیفاعی لێ ئەکەی یانی هەڵسیت ئاکشن دەست پێ ئەکەی. تەبان تەبان زۆر زۆر گرنگە و ئەوە تەبان ئەو دیدەی ئێستاش هەیە من خۆم شەخسیەن یانی تەمەنێکم لە لە چاو ئەوەیان نیە بڵێم زەمەنێکی زۆر کۆنم بینیبێ بەڵام. کە سەیری ژینگە ئەکەی بۆ نموونە کە چیتە ناو شوێنێکی ژینگەیەوە پێ هیلاکی پێوە دیارە یانی بە جدی ئەوەی کە ئەیبینم و ئەچیتە سەر چاوە ئاویانەوە یانی هەنێک شوێنی گەشتیاری هەبوون جاران کەس ئەچویتە ناوێوە هەتر یانی لە تاو سەوزایی و ئەو ئاوەی و لە تاو پاک و تەمیزیەکەی بە جدی یانی مێشکم مورتاح هەبوو ئێستا بە هۆی ئەو قەڕەباڵغیە زۆرەیەوە وای کردووە ئەو هەموو خۆڵ و خاشاکە ئەبێ چیتۆ سەردانی ئەکەی یانی بە مەنزەری ڕەسمەکە تێکەوی یەکەم جار کە ئەچی بۆ شوێن کە چیتە ئەوێ خۆڵ و خاشاک ئەبینی شتە بینی لە ناو ئاوەکە ئەو ینی سروشتەکە جوانە بەس و مرتاحیە لە ناخەوە نایەتێ من خۆم وەکو ئەوەی کە بینیمێتم. خۆی بیرمان نەچێ کاک محەمەد یانی کە تۆ باسی پیسبوونی ژینگە ئەکەی ئێمە ئەوە لەبەرچاو بگرین کە ژمارەی دانیشتوان لە زیادبوونایە بە پێی ئەو زیادبوونە ئێمە ئەبێ دەست بە سەرچاوەکانەوە بگرین مەعنا ئەوە نیە بکەین بە موبەڕیرێ ژمارەی دانیشتوان سەروو هەشت ملیارە کەواتە ئێمە بە ئارەزووی خۆمان هەر تاکێک چی پێویست بوو چی نەک چی پێویست بوو چی ویست بیکات یانی لەبەرەوەی پارەم پێیە لەبەرەوەی ئیمکانیەتێکی دیاریکراوم هەیە لەبەرەوەی حەزم لە فڵان شتە نەشم بێ ئەبێ دایک و باوکم بە زۆر بۆم بکەن یا خۆم هەڵپەم بێ بۆی و شتەم دەست بکەوێ لە کۆتاییا تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە تۆ ئەو سەرچاوەی کە تۆ بەکاری ئەهێنیت لە کوێوە هاتووە و ئەگەر تۆ بەم شێوەیە بەردەوام بیت لە بەکارهێنان و ژماری دانیشتوانیش هەر زیاکە تۆ موبەڕیر بۆ ئەوە بێنیتەوە ئێمە تەبعەن کە تۆ بەڕێزە باسی سەیرانگاکانە کرد بۆ نمە تۆ بۆ بۆ حەوانەوەی مێشکی خۆت دەتەوێ بڕۆیتە دەرەوەی شار لە جەنجاڵی ناو شار دوور کەویتەوە باوەڕەکەی ئەبێ دەست بە چاوتەوە بگری کە ئەم بەرەوبەری جادەکە نەبینی چی زبڵ فڕێیراوە یعنی بەداخەوە لە 2024 ین ئەبێ هەر باسی ئەوە بکەین تخوا خەڵک شت فڕێ نەیا یعنی ئەوە سادەترین ئەرکە کە تاکێک بتوانێت با پیس و خاشاکیش زیای کردبێ با ژمارەشمان زیای بێ معنای ئەوە نییە تۆ دانیشی بێ بڵین نابەرپرسیارانە تۆ مامەڵە لەگەڵ سروشتا بکەی و حەقی تۆ نییە تۆ سروش بۆ من ناشرین بکەی من هیچ یعنی مەجبور نیم ئەو پیسی تۆ ببینم یعنی چۆن بۆت هەیە بەکاری بێنی ئەبێ ئاواش بیپارێزی لە کۆتایی ئازین چۆنە ئێمە لە بەرەیەکانین من لە بەرەیەکا بم پاراستنی ژینگە ئەرکی من بێ ڕێکخراوێک یا تاکێ بیکات کە لە بوارە ژینگەکە ئیشەکە یا ئەکادیمیەک بێ ئەرکی هەموومانە تۆ ژینگە تۆ توانی بەبێ ئاو هەوا و خاک بژی ناتوانیت یانی تۆ ڕەگەزەکانی سروش هەر ئاو و خاک و هەواش نییە ئی تۆ زیندەوەرانی کە لەوێ ژین یانی تۆ هەر لە توانای بینینی خۆ ناشرین ناکە یان جەوەکە لە تۆ تێک ناچێ ئێوە زیندەوەرانی کە لەوێ ژین ئەو بە دوای خۆراک خۆراکە ئەگەڕێ یانی یکیش هەیە ینی من ئەوەی کە سوتفە بێت لە بەرچاوم بینی بێتم دکتۆرە ینی کەسەکە شتەکە فڕێ ئەیا لە نزیکی ئاوێکە نزیکی شوێنێکە وازانی ئەمە هەر لە بێنێتەوە نازانێت کە تۆ لە نزیکی ئاوێکی بارانێکە بێ لافاوێکە بێ ئەم پیس و خۆڵ و خاشاکە چێتەوە ناو ئاوەکە باشە لە ناو ئاوەکەشەوە گوازرێتەوە ئێستا بۆ نمونە ئێمە وەکو فم فاوندەیشن کە بەنداوی دوکانمان پاکردەوە شتی سەیر سەیر ئەبینرا تیا یعنی وەکو ئەوەی کە لە خواردن بوو گرێ ئیرا بوو ینی فڕێ ئیرا بوو لەو عنی ئەمە هینا ئاوەکە نی کابرا بانقەس فڕێ ناوەتە ئاوەکە بەس لای دانەوە توێتی قەی ناکە ئەمە هەر شتێکی لێیە نازانێ ئەمە چێتەوە ناو ئاوەکە ینی نازانێ ئەمە لەناو ئاوەکە بمێنێتەوە چی لێیە دوایی ئەو ئاوە ینی کە تێکەڵی شیکردنەوەی ئاوەکە بێ دوای کێ ئەیخواتەوە ینی خۆت نەیخۆتەوە خزمەکەت ئەیخواتەوە کەسوکاری ئەیخواتەوە ینی بەس دی دوور نی بێتەوە بەردەم ماڵەکەی خۆشت ئەی وانیە؟ بەس زۆر گرنگە فعلا ئەو یعنی چۆن ئەمە بە ئاگابوون لە بچووکترین کرداری تاک لە ناو کۆمەڵگا یعنی تۆ بەس بە ئاگابی لە بەکار لە ئاوخواردنێک تەوانی بەسیتی کەیتەوانێ ئەو بە ئاگابوون ینی فول لە ئێستاە بیت ئەگەر یانی بۆیە چوونە ناو سروشتیش بەڕاستی خەتی خۆی هەیە گە تۆ زۆر بتەوێت هەست بە چوونە ناو سروشت بکەیت لەر کەچیتە ناو سروشتەوە زۆر هەستی پێ بکەی ئەبێت کۆمەڵە شت هەیە لای بەری مۆبایل لە بۆ نمونە جا ئەو بەرخۆکەوتنەیە تێگەی ئەبێ ئێمە ڕابینینەوە جاریشکە لەسەر ئەوەی کە بچینە ناو قوڵایی سروشتەوانێ بەر خۆمان بکەوین کە من بچین پێکرێ وەکو تاکێک یعنی کە تۆ شتێک کە فڕێ ئەی یعنی بە هەنێک کات کەسی چاوی تێوە نییە بەس تۆ چۆن خۆت ویژدانیین خۆتەکەی بە ڕەقیبێک بەسەر خۆتەوانێ کۆمەڵێک تەسەروفاتێ خۆ تۆ ئۆکەی و تۆ وەکو کەسایەتی خۆتت ناسی و بەس شەرت نییە تۆ هەموو شتێکت ڕاست بێ و ڕەوا بێت. حەزەکەم نەرمی خان قسەی خۆی بڵێ دوایی لەسەر ئەو قسەی کاک نەبیل من یەک شت ئەمێ باس کەم. بەڵێ وەڵا من هەر ئەوەندە ویستم یانی ئێمە مشکلەی تاکی کورد کە بیر لە بڵێین نەتەوە و نیشتمان ئەکاتەوە، بیر لە خاک ئەکاتەوە، زۆر جار ئەیبەستێتەوە بە حکوومەت و دەوڵەت، ڕقی لە حکوومەتە کەواتە دەبێ خاک پیس کاتەوە، گوێ نەدات کات چونکە وازانێ ئەوە مەسئولیەتی حکوومەتە، بە هیچ بەزەیەکی بە پاککەرەکەوەشەوە نایە کە سەرجادەکە پاک ئەکاتەوە لەبەرو چونکە ڕقی لە حکوومەتە ڕقی لە حزبە کەواتە دەبێ ڕقی لە خاک بێ نازانێ ئەو خاکە جیای خۆی لەسەری ناکاتەوە. ئەژی جوانە. نازانێ ئەو خاکە دوو ڕۆژیکە مناڵەکانی لەسەری گەورە ئەبێ کە لە ئایا لە خاکێکی پاکا بێ یا کە ژینگەیەکی پاکە و تەندروستی مناڵێکی تەندروست و نەوەیەکی تەندروست پەیداکا یا لە ژینگەیەکی پیسا بێ ئەمە ئەم ئەم جۆرە کەم زانستیە دەربارەی ژینگە دەربارەی خاک دەربارەی ئاو دەربارەی پێکهاتەی بنەماکانی ژینگە ئەمە کەم زانستی لەسەرە کەم زانیاری لەسەرە کەم ڕۆشنبیری لەسەرە هۆکاریش زۆرە بۆ ئەمە، یەکەم بیر لەوە ناکاتەوە ژینگە سنووری نییە، تۆ وابزانێ ئەگەر ئەچێتە ژینگەی ئێرە پیس بکاتەوە ئەچێتە ئەوروپا و لە ئەوروپا سەلامەتە هەڵەیە. ژینگەیەکی ئەوروپا خۆتان ئەزانن ژینگەیەکی گۆڕانکاریەک لە سەر محیطی هادی دروست دەبێت کاریگەری هەمووی لەسەر ڕەبتە ناوچەکە ڕاستە. هەیە. هەمووی پەیوەندی وانیە بەیەکەوە بەڵێ. هەوا لە باکووری ڕۆژئاواوە دێ بزانە چ کاریگەرێکی لە لەسەر لە خەلیجەوە دێ لە کەنداوەکانەوە دێ بزانە چ کاریگەرێکی بەسەر ناوچەکە هەیە هەوای گەرم زیادبوونی مەسەلەن کارگەکان ئەمە سنووری نییە لەبەرەوە وا نەزانێ کە ئێرە ئێرەی پیس کردەوە یا چێ سەیرانگەیەک پیسەکات و کاریگەری بەسەر ماڵەکەی خۆی نییە بەسەر ماڵەکەی خۆشی هەیە دوو ڕۆژیکە یا ئەگەر فڕیاتە ئاو پیسایەکان فڕیاتەوە ئەو کاریگەری لەسەر ماڵەکەی خۆی نیە چونکە فلتەری داناوە نەخێر کاریگەری لەسەر ماڵەکەی خۆشت هەیە لەسەر جۆری ئەو مادە کیمیاییانە هەیە کە ڕۆژێک یەت و ڕەنگە فلتەرەکەی پاکی نەکاتەوە ڕەنگە ڕۆژێک بەری کەوێ و لە مەلەوانگەیەک بەردەم و لێو و دەموچاوی بچێتە ناو سکیەوە وانە بچێتە ناو خۆیەوە شتێک چاویەوە. پێوترێ کارما و کاک نەبیل قسەکانی ڕێک دەواچەوە لەگەڵ نەرمیخان شەخسەکانتان یەکەگرێتەوە فعلا ئەو شتەی کە تۆ ئەیکەی دوازانی ئیتر هەرەونا تۆ ئەنجامە یا ئیتر دوورە لە خۆتەوە بەرکەوتنە ئا نایەتەوە بۆ لای خۆ ئەو خۆی تیرێکە نازانی پێ کەی پێچەوانە بێت و یەتەوە بۆ خۆ جارێکیکە. یەک پرسیار بۆ نەرمی خان من بە حوکمی کە تۆ ئەزموونێکی زۆرت هەیە لە لە سیاسەت و لە ناو سیاسەتمەدارەکانە پێگەت هەبووە توانیوتە جێدەستی خۆت بە ڕاستی دیاری بکەی ئێمە باسی بە عام کۆمەڵگا پێویستی بەو ڕۆشنبیری و بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری بە گشتی بە عام چونکە وەکو جەنابت ئیشارەت پێیا ئەم کێشەی کێشەیەکی گڵۆبەڵە هەموو دنیا ئێمە ناو هەموومان لە ناو یەک بەلەماینەویش گۆی زەویە کێشەکە هەموومانین بەڕاستی بە هەموو لە هەر شوێنێکی ئەم گۆی زەویە کارەساتی ژینگەی ئەخوڵقێت پەیوەندیمان بەیەکەوە هەیە تۆ وەکو سیاسەتمەدارێک تا چەندێک هیوای ئەوە لە ناو سیاسەتمەدەرانە چەندێک بە ئاگان لەوەی کە ئێستا ئەگوزەرێ و چیشیان پێ ئەکرێ وەکو حکوومەت وەکو سیستەم چونکە بەڕاستی ئێوە حکوومەت بڵێن سیستەم ببورە کەڵم ئێوە ئێستا هەرچەندە تۆ خەریکی نووسینیت بەڵام تا چەندێک چیان پێ ئەکرێت لەم وەکو وەکو سیستەم؟ بەڵێ ئەزانی بەداخەوە ئەڵێم خۆی ڕەنگە سەتحی زانیاریان هەبێ لەسەر ژینگە و نەزانن ئەوەنیە قوڵایی نەچونەتە ناو قوڵایی کێشەکانی ژینگە. ئەمە ئەمە یەکێکە لە خاڵە ناخۆشەکان و نەرینەکان. چونکە وا ئەزانێ بەس زبڵەکەی سەر جادەیە. نازانێ ئەو زبڵە کیمیاویەی کە لە بۆ کشتوکاڵەکە بەکاری دەهێنێ چۆنە. نازانێ ئەو سیستمی ئاوی ئاویەی کە ئاودێری پێدرێ چ زیانێکی هەیە لەسەر پلانی کارامان سەرچاوەکانی نییە ئاو. دەم. نازانێ بەبێ بەرنامە دروستکردنی ئەوەنیە دروستکردنی خانووبەرە و بەبێ بیرکردنەوە لە سەرچاوەکانی ئاو چ زیانێکی ئەم وردەکاریانە لای دەسەڵاتەکانی دەسەڵاتدارانی ئێمە کەمە بەڕاستی دوو حتا من ئەزانم یعنی هەندێکیان هەر نازانن ئەسڵەن ئێمە یاسای ژینگەمان هەیە خۆی هەر کارەساتەکە بۆ وایە. بۆ زانیاری یعنی هۆکارەکەی بۆ زۆر شت دەگەڕێتەوە یەکەم من ناتوانم بڵێم لۆمەی دەسەڵاتداران ئەمە نە کێشەکان زۆرن کێشەی ئابووریە کێشەی سنوورە کێشەی کەسانی ئەوە ئەو نەتەوە ڕەگەزپەرستانن کە دژی کورد ئیتر نەپەرژاونەتەوە نەپەرژاونەتە سەر وردەکاریەکانی تری ژیان چونکە ئەو وازانێ ئەمە دووەمە هەتا من جارێکیان وا ئەزانن ئەمە luxury یە یا وازانن ئەمە شتێکی بابەتی جوانە ڕەفایەت و بابەتی ڕەفاهیەتە کە تۆ باسی ژینگە ئەکەی نازانێ باسی شتێکی مەترسیدارە دەم کە خۆش. تۆ باسی تەبعەن ئەکەی. نەرمی خان ئەگەر قسەکانی خۆتت تەواو کردبێ یان مەجالم بەیت من یەکسەر فەرموو. لەسەر ئەو قسەی بەڕێزت شتێک بڵێم بۆ نمونە لەم ڕۆژانەیە لە کاتی کەوتنەوەی ئاگر لە سنووری کوردستانی ڕۆژهەڵاتە شەهیدێکمان هەبوو یا کوردستانی خۆمان بوو فکرم نییە ئەوەی سەر حدود ئاگرێک کەوتەوە ئەو شەهیدەی کە بۆ کوژانەوەی ئاگرێک هیچ فەرقی نییە لەگەڵ شەهیدێکا کە بەرگری لە سنوورەکان ئەکا وەکو پێشمەرگەیەک بە شەهید ناوزەند دەکرێت یانی ئەو پاراستنی خاکەکە ئەویش هەر پارێزگاری لە خاکەکە لەبەرئەوە هۆشیاری نابێ ئێمە لە 2024 موبەڕیر بێنینەوە بڵێین نایزانن و وەڵا با بڵێین کێشەی تر هەیە کە ئەمانە لاوەکین بەڕێزت باش باسی ئەو کرد کە ژینگە شتێکی لاوەکی نییە سەرەکیە بە پێچەوانەوە ئێمە لەوانەیە درەنگ گەیشتبێتین بەوەی کە باسی ژینگە بکەین گینا خۆی ژینگە ئێمە لە دروستبوونمانەوە ئێمە لە ناو ژینگەیا دروست بوون ئێمە کەس نەزانێ کورد لە هەموو کەس زیاتر زانێ کە ژینگە چەند گرنگە بۆ مانەوەی خۆمان یانی ئەگەر وڵاتانی تر ژینگەیەکی وا جوانیان نەبێ کوردستان ئێمە ئەو هەموو جوانیەمان هەیە کە پێویستە پارێزگاری لێ بکەین بەڕاستی لەبەرەوە بەڕەئی من پارێزگاری کردن لە ژینگە هیچی کەمتر نییە لە پارێزگاریکردن لە سنوورەکانمان لەگەڵ وڵاتە دراوسێکانە بەعکسەوە وەکو بەڕێز وتت ژینگە سنوور نازانێت و سنوورێکی سیاسیش ئەپەڕێنێ بۆ نمونە من ئەگەر دارستانەکانی کوردستان بپارێزم من سوودم بۆ ئێران و بۆ وڵاتە دراوسێکانی کو تورکیا ئەبێت کە ڕێ لە بە بیابان بوون ئەگرم بگاتە لە وڵاتەکانی ئەوانیش کە ئەم بە بیابان بوونە ڕۆیا خۆمان ئەزانین چی ڕۆیا یانی کۆچ ڕۆیا تۆ دیمۆگرافی مەنتیقەکە ئەگۆڕێت ئیتر شوێنێک نامێنێ بۆ ژیان کردن تۆ چی بەرەو ئەو شوێنانەی کە توانای ژیانی تیایە بەرجەستە ئەکەیت لەبەرەوە بەعکسەوە بە ڕەئی من یانی ئەگەر سیاسەکانی خۆشمان یان وانی کە خاوەن دەسەڵاتن لە وڵاتی خۆمانە ئێمە دوور نەڕۆین باسی وڵاتانی کە نەکەین پێویستەکە گوێ لەو دەنگانە بگرێت کە هۆشیاریان هەیە لەسەر ژینگە یعنی گوێیان لێ بگێت و ینی پرۆژەکانیش کە پەیوەندی بە ژینگەوە هەیە بە هەند وەربگیرێ بەڕاستی. ببورە کاک نەبیل با من یەک جوابی ئەوە بدەمەوە بەڕاستی خۆی ناکرێ سیاسیەک داخڵی هەموو بابەتەکان بێ مەسەلەن تۆ سیا یەکێکیان دەربار لەسەر ئابووری ئەزانێ یەکێکی تر لەسەر پەیوەندیەکانی دەرەوە و ناوەوە ئەزانێ مەرج نییە هەموو سەرکرداتێک و بەرپرسێک و دەسەڵاتێک لەسەر ژینگە هوشیاری تەوە یانی وردەکاری لەسەر بێ بەڵام ئەبێ دامەزراوەیەک هەبێ لە ناو حکوومەتە لە ناو پارتە سیاسیەکانە کە بیکا بە خاڵێکی گرنگ چۆن ئابووری گرنگە ئەویش گرنگە وەنیە خەڵکی شارەزا و لێهاتوو بێت لەوێ دانێ و بیکا بە بەرنامەی خۆی چونکە بە ئێستا سەردەمی خۆتان ئەزانن یانی زۆربەی ئەحزابی دونیا مونافەسە کە تۆ حزبێکی دەنگ دەنگدەرت دەوێ وەنیە دەنگ دەنگت دەوێ دەنگ چۆن کۆکەیتەوە ئەو دەنگانە کۆکەیتەوە کە لە وەتەری حەساسی مێشکیان ئەدەیت و پەیوەندیەکانی بڵێ ئەها ئەم حزبە بایەخ بە ژینگە دا، ئەها ئەم حزبە بایەخ بە گەنجە دا، ئەم حزبە بایەخ بە ژنە دا، کەواتە تۆ دەبێ بیکەی بە خاڵێکی سەرەکی بەرنامەی حزب. ئەوە بۆ حزب، بۆ حکوومەتیش بەڕاستی دەبێ لە ڕەئیس وزەراوە بیزانێ، نەک هەر وەزیرەکە یا منیش هەر ئەو سەرۆکی نوقتەیە ویستم موئەسەسەکە. باسی کەم یەعنی تۆ ئەو کەسانەی کە لە دەسەڵاتان کەسانی لایەنی کە بەرپرسن لە زۆر شت ئەوان ئەوانەن کە خەڵکی تر چاویان لێ کە سەیریان ئەکا یەعنی کەس ئەگەر خەڵکی کە تا حەدێ شارزایی نەبێ ئەبێ ئەوانەی تر کە مەعلوماتی تاویان هەبێ لە ڕووی ژینگەوە خاڵی یەکەم بێ لایان ئەگەریش بۆ نمونە کەسەکە لە بوارێکی ترا شارەزا بێ بەڵام حوکمی ئەوەی کە لە دەسەڵاتایە لە حوکمی کە خەڵک ئەیبینێ و حوکمی کە چ خەڵک چاوی لێ ئەکا یەعنی وەکوو پێشەنگێک ئەیبینێ ئەبێ خۆی پێشوەخت پێش هەموو کەس بە ڕای من یانی خۆی ژینگە دۆستێکی بەڵێ سەرەکی بێ بە کاک تایبەتی. محەمەد نەرمی خان زۆر جوان باسی کرد وتی یانی لە سەرۆک وەزیران و ئێمە ئەمە بێ و زانیاری و هۆشیاریەمان هەبێت تاکو بچووکترین تاک لەبەرئەوە ژینگە شتێک نییە پەیوەست بێ بە دەستەیەک کە ئێمە وەزارەتمان نییە یانی بڵێن دەستەی ژینگەی هەرێم ئیتر ئیشەکەی ئەوەیە خۆی لە قانونی یاسا ژینگەکانیشا ئەوەی پێم وابێ ئەوەی کە خوێنومەتەوە ئەڵێ بێ هەماهەنگی هەبێ لە بەینی وەزارەتەکانە چونکە دەستەی ژینگە بە تەنیا ناتوانێ ئەوە بکا ئەگەر هاتوو ئەم پەیوەندیە هەبێ لەگەڵ دامودەزگاکانی کە کە پرس و ڕاوێژ هەبێ لە بەینیانە و کە پلانێک دانرێ بۆ ئیش هەموو ئەو خاڵانە لەبەرچاو بگیرێت و پاشان ئەو پڕۆژە بچێتە بواری جێبەجێکردن و ئێمە دایمەن کە ڕوو ئەیا ئەنجا ئەڵێن چی بکەین یعنی پێش ئەوەی ڕوو با تۆ پلانە هەبێت ئێمە پلانمان نییە بەڕاستی ینی نەک بۆ ژینگە بۆ بەعام ینی بێ پلانیەک هەیە. کە هەمووان هەستی پێکەین. پرسیارێکی کەم هەبوو کاک نەبیل، تەبعەن زۆر باسی ژینگە لە ئێستا تەقریبەن لە چاو دە ساڵی پێشوە زۆر زۆر فەرقی کردووە وەکو باسکردن بەس وەکو باسکردنی سەرچاوەی ئاویەکان و پیسبوونیان تا حەتێک کەمترە وەکو ئەو شوێنانەی کە هەستەکەی ڕۆژ بە ڕۆژ بەرەو پیسبوون ئەڕۆن چۆن چۆن ئەتوانین ڕاگریان بین چۆن ئەتوانین بەرەنگاری بینەوە لە ڕووی وەکو خۆمان پێشوەخت وەک دووەمیان وەکو لانی حکومەت و لانی تر. تەبعەن هەمووی ڕەبتی بەیەکەوە کێشەکە ئێستا scale ی کێشەکان ئەوەنە گەورەن بەڕاستی ئەبێ هەموومان بیناسین کێشەکان بناسینەوانە کە کێشەمان هەیە خۆی بۆ خۆی دەست پێشێکە بۆ چارەسەر لە داهاتووە کێشەکان بەڕاستی ئێستا ئێمە بەس زبڵی ناو شار نییە ئەو زبڵانەی کە بەڕاستی پاشماوەی مرۆڤن بەجێیەڵن بەڵام تۆ نازانی چی لێ بەسەرێ لە کوێیا کۆتایی پێیەت یانی لە کوێیا ئەمێنێتەوانێ ئێستا کۆمەڵێ خاشاک ئەوەی کە ئێستا ڤیم بۆ نمونە لە چالاکی پێشووتر و ئەم چالاکیەی دوکان دەستخۆشکەریان لێکەم کە ئەم چۆرە خاشاکە بەڕاستی هەنێ کات ئەگەر بگەڕێی بنبڕی کەی سەرچاوەی ها کێشەکە یەک تۆز لە ئێستا قورسە بۆ نمونە گەر بتەوێت بە تەواوەتی کۆنترۆڵی بکرێ ومانە چونکە ئێمە ڕۆژ بە ڕۆژ ئێستا هۆشداری ژینگەییمان لە هەموو کاتێک باشتر و ئاکتیڤترە بەڵام scale ی کێشەکە ئەمەنە گەورەیە ئەمەنە خێرایە بەسیترین نمونە ئێمە باسی دەبەی ئاوەکەین پلاستیک باسی عەلاگاکەین ئەمساڵ دیاردەیەکی کەم بینی دروست بووە کە باس ناکرێت کە کەس وەکو کێشە نایناسێتەوانێ کۆمپانیایەک هەستاوە دەبەیەکی سەری پێوەی قەسەبیشی تیایە لە ناو مجەمیدەیە چوار پێنج پارچە بەفری تیایە تێگەی ئەمە ئەفرۆشێ تێگەی بۆی تۆ پلاستیکە ئاوەکە کە ئەیکڕی ئەیکەیتە یەعنی ڕۆژ بە ڕۆژ ئێمە مەوادی تازە یەتە ژیانی ئێمە و بەبێ ئەوەی کە ئامادە بین چۆن دیلی لەگەڵا بکەین چۆن معالەجەی کەین چۆن وای لێ بکەین بیخەینە شوێنێکی مەزبووتەوە کە ئیتر سروشت کاریگەری نەبێت لەسەر سروشت جا بۆیە ئێستا کێشەکان ڕۆژ بە ڕۆژە مشتی تازە جا جارێ چاوەڕێ بکەن با سەیارەی باتری هەمووی بێ بە باتری ئەومانە جا کێشەی باتریشمانە بێ ئەو کێشەی باتری جا بۆیە ئێمە کۆمەڵێک تەسەروفاتمان ئەو lifestyle ێک کە تیاین بەڕاستی ئەگەر بە ئاگا بین لێی لە سا زۆری lifestyle ەکەمان تێگەی پێمان وتراوە بەم شکڵە بژی بەس غەڵەتە بەڕاستی ئەو تەسەروفاتانەی ئەو کڕینانەی ئێمە چەند شتێنینە ژیانی خۆمان و دوایی چی لێ لە کوێدا کۆتایی پێت ئەو مەوادانەی کە هاتووتە ژیانی ئێمەوە یانی سروشتی نین process کراوە okay لە سروشتەوە هاتووە مەوادەکە بەس کە process ئەکرێ process ەکانیش ئەنواع مەواد هاتووە ئێستا بیرەوە بە سروشت سروشت لەوانەیە 200 ساڵ دانیشە سەیریەکە ئەمە لە کوێوە هاتووە نایناسێتەوە لەبەرئەوەی تەبیعی نەماوە شتەکان سروشتی نین یانی تۆ کورسیەکی تەختە فڕێ بە فەرقی لەگەڵ کورسی شفافۆنە لە سروشتا ئینجا بۆیە بەڕاستی ئێستا بەکارهێنانیش زۆر بووە یانی هەر لەسەر ئەساسی ئەو مادانەی کە هەیە و شتانی کە بەکاریان لەم ڕۆژانە. ئەستا ویستم ئەو پرسیارەتان لێ بکەم ڤیم وەک foundation کە خۆی زۆر گرنگە ئەو مەوادەی کە کۆ ئەکرێتەوە چین فڕێیان یانی. بە دەرەجەی یەک کە هەبوو ڕێژەی پلاستیک زۆر زۆر خەیاڵیە کە لە ئەوەی دەربەنی خان و لە ئەوەی دوکانیشە ڕێژەی ئەو دەبانە بۆ لەبری کە دەبەکان خەڵک ئەیخواتەوە ئاسانترین شێوە بۆیەتی لە جامی سارێ و فڕێ خاتە شوێنێکەوە وردە وردە لافاو ئاوا ئەیهێنێتەوە یانی شتێک نیە کە بڵێم تا حەدێک لە عەلاگەیەکە باشە عەلاگەیەکە بێ لەوانەیە سوتفەیەکی کۆی کاتەوە یان حەملەیە بکرێ کۆ بکرێتەوە بەڵام کە ئەو ئەو دەبانە فڕێ ئەیرێ زۆر بە ئاسانی ئەو مشکلەیەکی زۆر زۆر گەورەیە پلاستیک بە دەرەجەی یەکەم. بەڵێ ئەوەی کە هەبێ لە دوای ئەوەی کە خۆڵ و خاشاکی تر خۆڵ و خاشاکی پزیشکیە بە بە جدی حەساسە یانی. تەبعەن. ڕێژەکەی چەند بوو کاک محەمەد وی کە دۆزیوتانتەوە پاشەڕۆ پزیشکیانە یانی بە نیسبەتێ بە تەقریب پێمان بڵێی. بە نیسبەیەکی دیاریکراومان نیە بەڵام وەکو ڕێژەی کە هەبێ یانی وەکو جیاکردنەوە جیاکردنەوەیەکی زۆر زۆر کراوە بە دەرەجەیەک کە ئێمە ئیشمان ئیشی سەرەکیمان لەسەرەوە بوو پلاستیکەکان بتوانین recycle ی کەینەوە. یانی جیاتان کردەوە ئێوە کاک محەمەد؟ مادەی recycle ەکان بەڵێ ئەوانەی کە recycle ئەکرێنەوە بەس مادە پزیشکەکانی کە recycle ناکرێنەوە جیامان کردۆتەوە بۆی کە مەسەلەن کە بزانی چیتان کۆ کردۆتەوە بزانین چیمان وەکو داتای خۆتان وەکو داتای خۆمان تەقریبەن وەکو چەند کیسەتان کۆ کردۆتەوە لەوەی دوکان وە لە دەربەنی خان چەند کیسەتان بە با بڵێین بە کیسە حسابی کەین بە تەن حسابی کەی بە کیلۆ پێمان بڵێ چەند کیلۆ وەکو کیسە حسابی کەین وەکو گوێنی تەبعەن گوێنی گەورەکانە 180 گوێنی گەورە کۆکرایەوە لەوێ لە خلالی ئەو ئەمە لە دوکان لە بەڵێ بەڵێ باسەوەی دوکانەکەم لەناو دوکانە کێشەکە لە کاتی پاککردنەوەکەمان ئەوە بوو خۆڵ و خاشاکە زۆر پەرژ و بڵاو بوون ناو ئاوەکە یانی بەشێک چوو بۆ سوچۆ بەشێک چوو بۆ سوچۆ خەریکی ئیشەکان بووین ئەوەی کە زۆرینەی هەبوو ڕێژەی ماوەتە پزیشکیەکان بە دووقات و سێقات زیاتر لە ناو ئەوەی دەربەنی خانە ئا یانی ئەوەی دوکان پاشەڕۆی پزیشکی زیاتر بوو نا نا ئەوەی دەربەنی خان زیاتر بوو لەبەری تۆزێ ئاسانترە تەحەمول کردن خۆی لەوانەیە بڵێین مەودای. ئاوەکەش لە لە سەرچاوەکەوە هەتاکوو دوکان مەوداکەی چەنێکە تا دەربەنیخان چەنێکە کاریگەری ئاوەکەی هەیە. دەربەندیخان تۆزێ کەمتر مەترسیدارە بۆی بچیتە پاکردنەوە بەس هی دوکان تۆزێ زەحمەتە ڕاستە. بچیتە ئەو شوێنانەی کە پیسی لێ نیشتووە وایە تۆزێ سەرچاوەکەش زەحمەترە چونکە بە حوکمی لە زەحمەترە ئا. ئێران و کۆمەڵە وایە. ئاومانەیە لە پێنجوێن و بەس سێ ئاوی ئەوەی کەمە. کە من خۆم سەیرم لێ یانی بۆ نموونە هەنێ مەوادی پزیشکی هەیە لەناو دوکانە نەزام یانی خەسخانەیەک شوێنێک شتێکی وای لێوە نزیک نییە تاکو هەبێ سە بۆ نموونە هەنێ خۆی مەوادی بە دەرزی هەنێ مەوادی بەپێی شووشە جۆری شروبی تایبەت هەیە بەعنی بۆ شروب گەیشتۆتە ئەوێ بۆ نموونە. نا نا بەپێی جۆری ئەو پلا ئەو خاشاکەی کۆتان کردۆتەوە ئەتوانی هەروا بە شێوەیەکی سەرەتایی تەخمینێکی لە بڵین هەڵسەنگانی بۆ بکەی کە ئەمە سەرچاوەی ئەمانە کوێن یانی ئەوە تا ڕەنگە لە پاشەڕۆی دەرەوەی وڵات پزیشکیە هاتبێ بەڵێ ڕەنگە خۆی لەگەڵ ئاو سنووری ئاوەوە نییە هاتبێ ئاو ئەکید سنووری ئەکید نییە ڕەنگە بەڵێ لە ئاو سنووری نییە چۆن هەموو ڕاستە ژینگەیەک خۆی ئەگەر کاتی لە خۆی سنووری پێشەوەی بە بەنداوەکان بەڵێ دروست بکرێت بە دڵنیاییەوە هەتا هەنێک کات لاشەی مردووش لە بەشی سەرەوە هەبەسە بە حوکمی کە بەنداو زۆر بووە ئەمیش کاریگەریی تری سەر سەرچاوە ئاوێکانمانە کەواتە ئەگەر ئێمە بمانەوێت ئێوە وەکو ڕێکخراوی ڤێم ئەگەر بچنە بنج و بناعنی ئەها کێشەکە لە بنەڕەتەوە تێگەی حل بکەین چونکە بەڕاستی ئێمە وەکو ئێوە وەکو foundation بەس ئیشەکەتانەوە نییە چەند تەن کۆ ئەکەینەوە یاخود تەبعەن کێشەکە زۆر تەبعەن لەوە گەورەترە ڕاستە. ئێمە ئەبێ چۆن ئەبێ بتوانین ئەبێ بگەی بنەڕەتی بە کەین ئامانجێکی دەم خۆش گەورەتر لەوەی کە شتەکە بەرەو بنەبڕ بڕوا خۆی ئیتر ئەمە بە بۆ لە هەموو دیوێکیەوە بەڵێ یانی لە دیوی پەروەردەییەوە بڵێی لە دیوی ئەوەی کە بڵێی جارێکی کە کۆ نەبێتەوە لە دیوی ئەوی کە ئەو شوێنانەی هەیە پاکرێتەوە یانی یەک دنیا دیوی هەیە ئەمە شتێک نییە مەسەلەن بڵێم من ئێمە هاتوینم پرۆژەیە ئەکەین و تاو شتەکە نەجاتی بوو نا ئەمە ئەگەر خەڵکەکە ئەمە هۆشیار دەستپێکێکە بۆ نەبێ نەبێ چارەسەر بەڵێ دەست وەکو دەستپێکێکە و هەمان بە کاتیش بۆ دڵنیاییەوە. ئاگادارکردنەوەیەکە یانی خەڵکەکە لەوانەیە مەشغوڵی شتی ترە دەردی نەرمی خان ئەڵێ مەشغوڵی بواری ترن و ئەو تەرکیز نەکراوەتە سەری بەڵام کە ئێمە ئەوەمان کردووە و پیشانی خەڵکمان ناوە کە شتێکی وا هەیە و ئاوا ئەیکەین و ئێوەش پارێزگاری لێ بکەن یانی. یەک پرسیار بۆ تۆ ئەگەر ئاسایی بێت بەڵێ. بە ڕەئی تۆ ڕاوێژی تۆ چیە بۆ ئێمە ئێمە وەکو ڕێکخراو ئێمە نە ئێمە ئامادەیمان بەڵێ. تێیە بە هەمیشەیی ئەوەی کە بۆ ژینگە پۆزەتیڤە ها حاڵەتێکی تەندروست دروست دەکات بۆ داهاتووی نەوەکانمان ئەیکەین یانی وەکو ڕێکخراو دایمەن جۆمان لە حکومەت ئەزانین ئەوەی کە شتی پێ ئەکرێ ئەوە وەکو کەسان کە سیستەم بەبەن بەڕێوە لە حکومەتا هەن ڕاوێژی تۆ چییە لەگەڵ ئێمە چۆن خۆی بتوانین کاریگەر بین؟ زۆر سوپاس دەست خۆش بۆ پرسیارەکە چونکە پرسیارەکە زۆر بۆنێ هەڵدەگرێت کە قسەی لەسەر بکرێت یەکەم خۆ دەزانی ئێوە هەموو ژینگەین و ژینگە دۆستن هەم بە کردار هەم بە بیرکردنەوە بەڕاستی ژینگە بوارێکی زۆر فراوانە بەرپرسیارێتیەکەی کەوتە سەر کۆمەڵێک خەڵک یەکەمیان دەوڵەت لە پێش هەموو کەسێکەوە بە هەر سێ دامەزراوەکەی دەوڵەت بە پەرلەمان و بە حکوومەت و بە دادوەریەکە دووەم ئەکەوێتە سەر دامەزراوەکانی حکوومەت لە خوارەوە ئەنجا ئەکەوێتە سەر ڕێکخراوەکان ئەنجا کەوێتە سەر خێزان وەزارەتەکان کە وتمن من دامەزراوەکانی حکوومەت ئەکەوێتە سەر خێزان جا کەوێتە سەر تاک یعنی ئەوە نە وردە بێتەوە کولی تاکێک بەرپرسیارەتی بەرامبەر بە ژینگە هەیە دەڵێت چەند ئارام بە لەگەڵ ژینگە، ژینگە ئەوەندە لەگەڵت ئارام ئەبێ. چەند دڕندە بە لەگەڵ ژینگە، ژینگە دە ئەوەندە دڕندە ئەبێ لەگەڵتا. ئەی لەبەرئەوە هەستەکەی بەڵێ. نەرمی خان عەفو، هەستەکەی یاسا دانان و توندکردنەوەی یاسا تەئسیری هەبێ لەسەر ئەو بەڵێ مەسەلەیە بەڵێ یان ئێستا نا؟ باسی ئەوەم یانی دەکرد هەر بۆ بەڵێ. وەڵامەکەی کاکە نەبیلیش. مەسەلەن تۆ ئێمە یاسایەکی باشمان هەیە، یاسایەکی جوان. ژینگە وابزانم ئاگادارن، یاسای 2008 بەڵێ. یەکێکە لە یاسا جوانەکانی سوودمان لە یاسای نێودەوڵەتی وەرگرتووە، خەڵکمان هێناوە لە دەرەوە یاساکەمان داناوە، یاساکە لە پەرلەمان موافەقەتی لەسەر کراوە، ئێستا عێراق ئەندامە لە چەندین ڕێککەوتننامەی نێودەوڵەتی، یەعنی عێراق ئێستا بۆتە بەشێکی کارامە لە ژینگەی دونیا، بەڵام ئەمە نەهاتۆتە خوارەوە. ئەمە ورد نەبۆتەوە. بۆ نموونە وەزارەتی پەروەردە دەیان موادمان داناوە لەسەر ژینگە وەنیە؟ ئێ بەڵام هەر عەینەن ئەو مناڵەی کە ئێستە لێرە لە دەرسەکە ئەخوێنێ ئەچێتەوە دەرەوە بوتڵەکەی فڕێ. بۆچی؟ چونکە نم ئەوە عقوبەمان لەسەر دانەناوە. عقوبەیەکی گەورە. تۆ عقوبە لە پێشەوە هەموو یاسایەک لە دونیا تۆ هەموو کەسێ بە تەبیعەتی مرۆڤ حەزی لە سەرپێچیە. بە تەبیعەتی مرۆڤ وایە بۆ نمونە لە حەزەکەی ئەگەر سوریش بوو هەر لەسەر جادە بڕۆی ئەگەر پەلەت بوو. وەنیە؟ بەچی ئەو عقوبەیە چارەسەرەکرێ؟ بەچیەوە چارەسەرەکرێ؟ بە پارە عقوبەی بە. بەس یانی ئەم حاڵەی ئێستاش هەیە یانی تۆ حسابی ئەوە بکەین ڕاستەکەی عقوبە لە هەستەکەم چارەسەر بێ بەڵام یانی کە ئەو حاڵی کە خەڵک بۆ نمونە تیایەتی لە هەنێ حاڵتی موچەیە دەبێ ژۆنێ حاڵتی شتی کە هەیە نامەوێ زۆر بچمە وردەکاری ئەوە بەڵام ئایا ئەوەنە ئاسانە کە بتوانن بڕیارێکی عقوبەی وا بیرێ؟ بەڵێ ئەزانی ئێستا یەک شتت پێ بڵێم ئەو ڕۆژە لە ڕێگا بووین بەرەو ڕانیە سیارێکمان لە پێشەوە بوو دوو بیپسیان دیار بوو ژن و مێردێک بووم بیپسەکانیان فڕێدا دەرەوە تە ڕقەمی سیارەکەمان گرت پێشم وتم بڕۆنە پێشیشی تۆ ئەو عیب ناکەم بابە دوو نەفەرن بیخەنە ناو سیارەکانتانەوە ئێ ئەوە 20 دیناری لێستێنن عقوبە. خۆی فعلەن یاساکەمان هەیە ئا. بە دڵنیاییەوە بە بەس یاسا چۆن ئێمە ئا. چۆن جێبەجێ تەتبیقی ئەکرێ؟ کەین ئەمە چۆن مەسئولیەتی جێبەجێکردنەکەی من و تۆیە سەرتەمە. جەم خۆش. مەسئولیەتی من و تۆ و ئێکی چکەیە ڕاستە. من ئەچم تەلەفۆنەکەم پێ هەست بە پێیان ئەڵێم ئەڵێم لەپرسیارەتی بکەی. ئەمە فڵان ڕەقەمی سەیارە جوانە. دوو بتڵ ساردی فڕێ داوەتە سەر جادە بزانم جوانە. لەوێرە جارێکی کە جوانە. ڕاستە. وەنیە ئەکید. یا ئەگەر من بینیم بە کیسەوە ئێکێ زبڵەکەی هێنا سەر جادە یەکسەر سەیارەکەی لێ دەگرم و فعلا. دەچم باشە پێی دەڵێم نەرمی بە خان یاسامان بە هەیە. کەواتە مەسئولیەتەکەی تۆیە هی هەموو پۆلیسە فەردێکە. هی ڕاستە. پۆلیسە هی هەموو تاکێک. یانی بە دادوەرە هەند ئەی وەربگیرێ. بە هەند ئەی وەربگیرێ یەک هی ئیعلامە یەک کوڕە دیوی چم ترم هەبوو بزانم ئەمێ ڕێی ئەوەی لەسەر وەرگرم یانی لە بری عقوبە ئەکرێ پاداشت هەبێ بۆ ئەو شتە یانی یانی کەسەکە بۆ نمونە یەک جار مەسەلەن یانی وەکو نمونەی هێنمەوە یەک جار شتێکی فڕێیاوە یەکێکی تر لێوە ڕەسمێکی گرتووە ئەم کەسە پۆینتێکی بۆ بنووسرێ وەکو کۆمیونیتی سەرڤسێک بۆ نمونە وەکو خزمەتێ و ئەو کەسەی کە هەشێتی بۆ نمونە نوقتەی بۆیە خزمەتی ئۆهانی لەسەر ئەو دوو ڕۆژی نەوعە. کە بێ و نوقتانە گەر بێ کەم کاتەوە بۆی کە لە دایرەی حکومیە لە شوێنێکە کارەکانی بڕوا بێ ئەفەرم نوقتانە کەم جوانە ئەو کاتەوە نوقتەیە وەڵا. جوانە زۆر بتوانێ جوان وای لێ بکا مەسەلەن ئەبێ ئەبێ خزمەت کاتەوە کابرا شتێکی وە فڕێیاوە ڕەسمی گیرا ئەوە بێ نوقتەیەکی لەسەرە ئەبێ بچێ فڵان ڕۆژ فڵان شوێن بۆ پاک نمونە ئەویش کاتەوە ئەگەر بۆ نمونە. عقوبەیەکی هەبووی بۆ خاڵانە باڵانسی بکاتەوە لە باڵانسی شوێنێکی کە بکاتەوە. بۆ یانی نمونە. زۆر زۆر شتێکی جوانە نا ئەگەر شتێکی وا جوانە هەبوایە ئەمە وەڵا یانی خۆ خراپ سۆ نییە ئێستا هەر عقوبە باس نەکەی پاداشتیش هەبێ. ئەیوانیە خۆ تۆ زۆر کرێ شت لایەنی ئەتوانی پۆزەتیفانەش بەس جاری وا هەیە بینە بۆ پاداشت یانی ئەگەر عقوب دژەکەی عقوبەیە کە تۆ عقوبەت وەرناگرت یانی پاداشت بزەبت خۆی هەر ئەوەش ئەوەش هەیە. هەیە طبعا خۆی نەرمی خان بەس مەبەستم من عقوبەکە نوقتە بوو یانی نوقتەیەکی لەسەر ئەنا بێ کە دەستم بچێ لەسەر دوو ڕۆژی کە ئەو پاکی کاتەوە خاشاکەی جارێکە زۆر پارە لە جوانە گیرفانی زۆر دەردێتەوە جوانە کابرای وا هەیە یانی لەوانەیە قەرزار بێ لەوانەیە هەزار مشکیلەی هەبێ تۆ بچی ئەوە ڕاستە. بخەیتە سەر ئەوەی تریش لەوانەیە کێشەی کۆمەڵایەتی دروست زۆر کا بۆ جوان کەسەکە بەس بەس هەستەکەم ئەگەر پا نوقتەیەکی لەسەر بێ دوو ڕۆژی کە بچێ خزمەت کاتەوە جارێکی کە نوقتەکە لەسەر خۆی لابا شتێکی زۆر جوانە خۆی لە بێ وڵاتە وابزانم ئەوە بۆ ئەوانەی کە با بڵێین عقوبەیەک ئەیرێن لە باتی سجن کردن خزمەتی کۆمەڵگایان پێ ئەکەن بەڵێ مەسەلەن کمیونیتی و بە سێرڤس. کمیونیتی تایبەتی لە سێرڤس بەڵێ پەروەردە بەڵێ. یەکێکە لە عقوبە گەر مەسەلەن تۆم بوو نمونە تەڵەبەیەک پەنجەرەیەکی شکان لە بری ئەوە مەکتەبەکەی پێ خۆی من پاکەیتەوە. کەڕەتێک ئاوا هەر لە مێرگەپان پرۆسەیەکی هینمانە پرۆگرامێکی ژینگە دۆستی بوو لەگەڵ کۆمەڵێک خوێندکارە لە کەرکوک وێنابێن دوو ڕۆژ ئیشم لەگەڵا کردن باسی ژینگە و ئیتر سێم ڕۆژ لە تانجەرۆ قسەم بۆ کردن ئەها کۆتایی ڕۆژەکە بوو یەکیان دەبەکەی فڕیا ئاوەکەوانێ هەر لەوێ باسی دوای دوو ڕۆژ ئیشکردن ئیتر وتم بەڕاستی شتێکی زۆر ناخۆشم بینیومانە بەڵام عقوبەکەی ئەوەیە با ئەم ناوە پاکەینەوە ئیتر هەموومان پاک کرد تقریبا دە عەلاگەیەکمان پڕ کرد هی ئەو تەسەروفاتی کە ئەو خوێندکارە کردی تقریبا بۆ خۆمان مرتاح کرد تێگەیەک یەک دەبە فڕێیرا بەس دوانزە عەلاگە پەروەردەیەکی زۆر جوانیش بوو. دەم یانی خۆش. تێکەڵی پەروەردەی خۆمان بێ زۆر شتێکی جوان دەرەچێ بەڕاستی. بەڵێ من بەس ویست بەڵێ عەفو عەفو نا فەرموو کاک نەمیتیان. ویستم باسی ئیشارە بۆ بین کە چۆن لە داهاتووانی بەڕاستی ئەبێ هەموومان بە هەماهەنگی ئێمەش ئەو تانکە دروست کەین کە ئیتر پڕیکەین لە بیرکردنەوەی جوان چۆن کۆمەڵگا بەڕاستی بە هەماهەنگی لە هەموو سوچێکەوە بۆی بڕۆین ئیتر لە تەتبیقکردنی بڵێین ئەو یاسایانەی کە هەن لە سروشتا بۆیە بەڕاستی من دایمنەوە ئێمە کە تاوانێک دەرهەق بە مرۆڤ دەکرێت تێک وەکو تاوانەی بینی ئێستا چەمی ڕووباری سەرچنار من زۆربەی کات لەوێ پیاسە ئەکەم یا ئەچم بۆ ڕاکردن لەوێ کە شتێکی تازە ئەبینم فڕێ ئیرێ لەوێ بەڕاستی وەکو تاوانێک ئەیبینم وەکو تاوانێک چۆن کەسێک ئەکوژرێ لەوێ ئەبینێت چۆن ئەم وێنەیە دروست بکەین بەڕاستی تاوان لە ناو سروشتا بۆ نمونە دەرهەق بە سروشت کە ئەکرێ ئێستا بۆ نمونە تۆ شتێکی نەخوازراوە بینی لە سروشتا ڕووئە مرۆڤێک تێگەی لاشەکەی لەوێ فڕێدراوە تەعدای لێکراوە من بەڕاستی کە ئەچمە ناو سروشتەوە ئەوەی کە ئیبینیم یعنی هیچی فەرق نییە لەو تاوانانەی کە دەرهەق بە مرۆڤ دەکرێت بەرامبەر بە سروشت بۆیە لە زۆر وڵات لە لە چەند وڵاتێکی کەمە ئێستا یاسای پاراستنی سەرچاوە ئاویەکان هەمان یاسای پاراستنی مافی مرۆڤی هەیە بەڕاستی یعنی تۆ شتێک کە فڕێیتە ئاوانێ هەمان کەس لێک لە کەسێک تەعدای لێکەی یانی غەرامەی خۆی هەیە جا بۆیە تۆ عەزێتی کەسێکەی بۆیە مەسەن سزایەکی هەیە وانە ئەی تۆ کە کە شتەکەت فڕێدا عەزێتی نەفەرێکت داوە یانی ئەبێ سزایەکی لەوانەیە تۆ نەفەر یەک نەفەر بێ بەڵام کە تۆ سروشت وێرانەکەی ئەی کوشتنی ئاژەڵ ئەی ڕاوی ئاژەڵ یانی هەمووشی ڕەبتی بەیەکەوە هەموو ئیکۆسیستەمێکە یانی ئەلاخیرە خۆمان لەناو ئیکۆسیستەمێکا ئەژین دوور و نزیک بێ شتێک بکەین کاردانەوەی هەر ئەبێتەوە لەسەر خۆمان هەبێ شتێک هەبێ بتوانین کە ئەو سزایانەش لە دی خۆت هەڵی باس کرێ. ڕاستەکەی من ویستم لەسەر قسەکانی نەرمین خان شتێک باس بکەم باسی پەروەردەی کرد تەبعەن ئێمە کە باسی ژینگاکەی دایمەن ئەڵێین لە پەروەردەوە دەست پێ بکەین یانی ئەوە ئیتر لە زۆربەی دێبەیتەکانە ئەو قسەیە ئەکەین من خۆم بە فیعلی هاتم کتێبی پۆلی حەوت و هەشتم هێنا بزانم لە ڕۆژینگەیەکەو هەڵسەنگان بۆ ئەو دوو کتێبە بکەم حازریشە پەیپەرەکە بەڕاستی هەموو شتەکانی تەواو بۆ تەنها بۆ بڵاوکردنەوە ماوە بێم بە شوێنێک باوەڕکە نەرمین خان هەر بەرگی هەردوو کتێبەکە لە ئەوەڵەوە تا ئەخیر سەیرم کرد لە بڵین بابەتەکانی ناو کتێبەکە بۆ کۆتاییەکەی بابەتە ژینگەیەکان یانی من ناڵێم کە هاتووم هەموو پەروەردەم هەڵسەنگانم بۆ کردووە لە ڕووی ژینگەیەوە ئایا لە ڕووی پەروەردەیەوە چۆن بابەتەکان ئەخرێتە ڕوو بەڵام ئەو دوو کتێبەی کە وەرم گرت بە نموونە پێم خۆش بوو تەرجیح ببم دوای ئەم دوو کتێبە کتێبەکانی تریش بێنم هەر هەمووی بە هەمان شێوە با بڵێین هەڵسەنگانی بۆ بکەم بابەتە ژینگەیەکان زۆر بە بچووکی ئەها لە سوچێکی کتێبەکە وەکو چالاکیەک یانی گرنگ نییە دەرەجەشی زۆر لەوانەیە لەسەر نەبێ ئەجا بابەتە ژینگەیەکان زۆر یانی بۆ نمونە هەشت chapter ە یا دوانزە chapter ە لە هەنێکیانە چەند section ێک لە chapter ێکە تایبەت کراوە بە ژینگە chapter ێکی تایبەت بە ژینگەی نییە یانی من پێم خۆش بوو لە قۆناغەکانی خوێندنا کتێبێکی تایبەت هەبێ بە ژینگە یانی ئەگەر ئەگەر دەرسیشی دەرەجەشی لەسەر نەبێت بۆ نمونە بۆ دەرەجە هەوڵ نەیەن بابەتێک بێ ئەونە حەیەوی بێت تەلەبەکان لە لەو دەرسانەیان پێ خۆشتر بێ کە دەرەجەی لەسەرە. مناڵی ئەونە حەز لە دەرسی وەرزش بەڵێ یانی من جارێکیان پێشنیاری ئەوەم کرد وتم با کتێبێکی ژینگەیمان بێ چۆن بیرکاری و فیزیا هەیە کتێبێکمان هەبێ بۆ ژینگە لە هەموو قۆناغەکانا بخوێنرێت و وتیان نا با دەرەجەی لەسەر نەبێت چونکە وەکو بیرکاری و فیزیا ڕقیان لە ژینگە لەو کاتە وتم دە کەواتە ئەتوانین ئەو پێشنیارەکە وا لێ بکەین ئەو مناقەشەی بۆ باش بوو ئەتوانی وای لێ بکەین دەرەجەی لەسەر نەبێ بەڵام بە تەلەکە تەلەبەکە بڵێین ئەگەر هاتوو لەو بابەتەیا چالاک بیت تۆ بەبێ ئەوە ناچیتە قۆناغی دوای ئەوە ئەگەر چالاک نەبیت یانی پرۆجێکتی باش نەکەی یان پرۆژەی باش نەبێ بۆ ژینگە بۆ ئەوەی بەڕێزیشتان کە باسی پاکردنەوەی سەرچاوە ئاوەکانتان کرد بە نمونە دەربەنیخان و دوکان کە بە سوپاسەوە تەبعەن دامەزراوەی ڤم پێی هەستاوە بەڵام ڤم هەموو ساڵێ هەستێ پاکی کاتەوە هەرک خۆی لێتەوە ئەگەر تۆ سەرچاوەکانی پیسبوونی ئەو دوو شوێنە کە دەریاچەی دوکان و دەربەنیخانە سەرچاوەکانی کە بە خۆشحاڵیەوە با بڵێین ڕێکخراوی پارێزەرانی ئاوی عێراق هاتوون هەڵسەنگانیان کردو بە سەرچاوەکانی پیسبوون ئەسەر ڕووباری تانجەرۆ ئەگەر ئەو هەڵسەنگانە بۆ ئەو سەرچاوە ئاویانەی تریش بکرێت بزانین سەرچاوەکانی پیسبوونی ئەو دوو شوێنە چین ئەو کاتە ئێمە پێویست ناکە لە خوارەوە کویکەینەوە ئەو کاتە ئێمە لە مەسدەرەوە تۆ ئەگەر بتەوێت کێشەیەکی ژینگەیی چارەسەر کەی بێ بە شوێن سەرچاوەکەیا تەبعەن بگەڕێی. ئەوە یەکەم هەنگاو نابێ بەڵێ ئیشەڵا وەکو ئیشەڵا ئەمە هەنگاو دەستپێکێکی باشە بێت. دڵنیا بە. ئەکید وەڵا ئەوە هەنگاوی ئاگادارکردنەوەیە یەک هەنگاوی قەوسێ گەڕانەوەیە وەختی مەلەفی خۆشی بەڵێ. 2007 بوو 2008 بوو ئەوەیەکمان کرد توێژینەوەیەک دیسانەکە فەحسی ئاوی ڕووباری فەحسی تانجەڕۆ ئاوی بوو ڕووباری لەگەڵ تانجەڕۆ جامیعەی سلێمانی. بەڵێ بەڵێ. دوای ئەوە ئێمە لە 2013 بە لەگەڵ حکوومەت یانی بە هاوکاری حکوومەت و زانکۆی سلەیمانی و زانکۆی گەرمیان دیراسی ئاوی ئەوەمان کردووە دەربەندی خان هەر دیراسەیەکی زانستیمان کردووە بڵاومان کردەوە وەکو دیراسە ئەویشمان بڵاو کردەوە لە ئینستیتوتەکەی خۆمان کێشەکان وەکو باستان کرد زۆر گەورەن زۆر گەورەن بەڵام چارەسەر دەکرێن بێ هیوا ببین بێ هیوا بی ئەسڵەن چارەسەری هەندێکیان هەر زۆر زۆر ئاسانە هەر بۆ نمونە لە جیاتی پاکردنەوەکە لە پشتی زێرابەکە دانی لە پێش پێشی زێرابەکە هەر هیچ ئەوە نیە دیراست کردو بزانە سەرچاوەکانی ئەوە زیێبەق بۆ زیای کردووە نیە ئایز ئەو دیعای کە هەیە زەرنیخە ڕژەی زەرنیخەکەی چەنە وەنیە تۆ ئەوە نیە جاری وا هەیە خەڵکیش دەترسێنێت چونکە بەعزە شت هەیە تەبیعیە ڕاستە. بۆ نموونە زیئبەق لەناو ئاوا شتێکی تەبیعی و سروشتیە داتا بۆ بەڵام تەسەلمێنە. ئایا وەنیە ئەگەر نەبێ بەعزە جار ناسروشتیە. دەم ڕاستە خۆش. خۆی بەڵام نیسبەتەکە نەرمی ئا خان بالضبط تەحدیدیەکە وایە ڕێژەکەی دەبێ ڕێژەکە بزانی چەنە مەترسیدارە یان وەنیە دا. ئایا ڕێژەکە مەترسیدارە لە کوێوە تەبعەن ئەو ئەوەیە مەتر لە ئێستا سەرچاوەکەی گرتووە نەزانراوە وەکو یانی ئەوەی کە هەبێ. ئێوە بەڕاستی ئەزانن هەموو شتێک ئەو شتانە چارەسەری هەیە و ئەکید. زۆریشی تێناچێ باوەڕتان ڕاستە. بێ. بەس ناڵم ئیشی ئێمە ئیشی لەگەڵ بۆیە ئەو ڕاوێژانەی تۆ نابێ ئێمە ئەو عیلاقەیە داببڕین لەگەڵ حکوومەت و لەگەڵ سیستم ئەگەر بمانەوێ چاکسازی بکەین. بزەبت وایە ئەزانی چیە partnership ە ڕاستە یعنی ڕێکخراو تیمە تیمە ئەوە نیە هاوکارە لەگەڵ حکوومەت ئیش تەواوکەری ئیشی حکوومەتە حکوومەت ناتوانێت هەموو هی حکوومەتە هی خەڵکە هی هەموویەتی بەس یعنی شتێک نییە بڵێم دانیشی تەڕەفگەرایی بۆ بکەی بەو مەسەلەیە وەکو وەکو مەسائلی ئەو ئاویانەی هەیە کاک نەبیل ئەوەی ئەو خۆڵ و خاشاکەی لە ژێر ئاوەکایە بۆ ئەوان یعنی چۆنە چەندێکی پێ ئەچێ کات کاتی کاتی کەمترێ بێ بۆ شی بوونەوە سەریکە چارەسەرێکی هەیە خۆی هەتا لە ئاوە بمێنێتەوە خراپترە تەبعەن تۆ ئەبێ ئەگەر ئەو پلاستیکە کە شیشە بێتەوە بێ بە مایکرۆپلاستیک ئەلێ تر کارەساتەکە دوو جار زیاتر گەورە ئەبێتەوە بەڵام ئێمە لە ئێستا چیمان پێ ئەکرێ لە ئێستا سێرڤزی ئاوەکە ئەوەی کە لە ڕۆخی ئاوەکە سەر ئەکەوێت و ئەمانە لە ئێستا لەوانەیە بتوانین بەس کە ئەم کێشانەی کە لە ئێستا بڵێن ڕێگامان هەیە بۆ چارەسەر ئەمانە بکەین باوەڕکە سبەینێ بە خۆشحاڵیەوە ئەچینە ژێر ئاوەکەشەوە access ی ئەوەمان هەبێت چونکە پلانی ئەوەشمان هەیە بیریشمان لەوە کردووەتەوانە ئێمە وەکو ڕێکخراوێکی چالاکەوانی مەدەنی یانی بیرمان لە هەموو کێشە بە تایبەتی ئێمە دەست بەین بۆ ئەو شوێنانەی کە بەڕاستی زۆر پاکردنەوەی موستەحیلە سەمەی کە کراوت ئەم پاکردنەوەی بەڕاستی شارەوانیش داری وایە دەرەقەتی نایە سیستمەکەش دەرەقەتی نایە بۆیە ئێمەش بە ئەبێ هەموو میکانیزمی ورد و بەس دەم خۆش یانی پلان داڕێژە و شتەکانمان کرد دەم تا خۆش چەند حەدێک مانگە خەریکین بیری لێ ئەکەینەوە چۆن بکرێ ئەمە برادەرانی دوکان دەستخۆشکەریان لێ ئەکەین لێرەوانە کە چەند هەماهەنگ بوون وەکو خەمخۆر وەکو چالاکەوان بەڕاستی ئەمە ئیشی چاکی ئەبێ بەڵام لە داهاتوویەکی نزیکا دڵنیابە بیر لەوەش کراوەتەوە ئەو تەڕەسوماتە بۆ نموونە ئێمە بەحری بتوێنمان هەیە بەحری دوکانمان هەیە ئەمە ساڵانە تێگەی چەندێک تەڕەسومات هەیە چەندێک مەواد هەیە لە بەشی سەرەوە کە بە بێ ئاگایانە فڕێ دەدرێت ئەمە زۆر گرنگە بە ئاگا بی لێی هەر بە ئاگا بوونەکە خۆی بۆ خۆی دەستپێک بۆ حل چارەسەرکردنی کێشەکان ئینجا بۆیە لە ئێستا ئەوەی کە زۆر کە پێمان ئەکرێ لە ئێستایا بەڕاستی ئەوەیە کە ئەگوزەر بەڵام ئەوەی کە تۆ باسی ئەکەی سبەینێ وەکو داتایەک بزانین چی گوزەنراوە لە ژێر ئاوەکەیا چی تیایە ئەوانە ئەمەش خۆی بۆ خۆی پرۆژەیەکی هەیە بۆ پاکردنی ژینگە. بێ یانی ئەوەی کە هەیە بە دڵنیاییەوە. بۆ ئەوەی دوکان یانی filtration ەکەی تۆ خۆت ئاگاداری هیچ وردەکاریکی لەسەر ئەزانی؟ خۆی دوکان ئاوی دوکان سەرچاوەی ئاوی خواردنەوەی ئێمەیە لە بەشی سەرەوە بڵێین کێشەی ئەم ڕووبارانە تێگە ئەم ڕۆخی ڕووبارانە خۆی ئەگەر سەیری کێشە گەورەکە بکەی ئەو ئەو کاریگەرانەی لەسەر زێی بچووک هەیە بە تایبەتی زێی بچووک زێی گەورە گەورەترین کاریگەر کە ئێمە ئەخنکێنێ لە داهاتووە بەڕاستی ئەوەیە ئەو بەنداوانەی کە دروست دەکرێت لە وڵاتانی بەشی سەرەوە کە بە خۆیان نێزانن ئەمە کارەساتێکی گەورە ئەخوڵقێنێ بۆ ئەوی کە ئیتر ئێوە ئێمە چەنایەتی و جۆرایەتی ئاوەکە کەمە بێتەوە ئەمە واز لە پیسایی و ئەو مەوادانەی کە تێیەکرێ واز لەمانە بێنە ئەمە یەکێکە لە کارەساتە هەرە گەورەکان ئنجا دوای ئەوە ئەو کانزا ئەو کارگانەی کە لەسەر ڕۆخی ڕووبارەکانن ئنجا پاشماوەی شاریش پاشماوەی شار تۆ بەس پاشماوەی مرۆڤ نییە کارگەکانە خەستەخانەکانە ئنجا ئەو کارگانەی کە بە نایاسایی بەڕاستی ئیشەکەن و سەرچاوە ئاوێکان بەکارێنن بۆ بەرژەوەندی شەخسی خۆیان ئابوورییەن کە چەنێ ئیسفادە کاک لە. نەبیل بۆ باسی ئەو ڕاپۆرتەی خۆتان ناکەی کە چەند سەرچاوەی مەترسیتان دیاری کردووە لەسەر تانجەرۆ؟ حەزەکەم ئاماژە بەوەش بەی. بایە ئەو بڵێین ئەو ڕووپێی کە ئێمە لەسەر سەرچنار لەسەر تانجەرۆ هەمانە هەمان ڕووپێیمان هەیە لەسەر زێی بچووک و لەسەر زێی گەورە بەڕاستی گرنگە لەسەر هەموو ڕووبارەکانە هەمان بێت بۆی ئێمە کێشەکانمان کە دەستنیشان کرد ئەتوانین action plan ی بۆ دانێین چۆن کرداری جدی بۆ هین بکەین ڕووباری تانجەرۆ بەڕاستی کارەساتی گەورەی سەر ڕووباری سەرچنار و کە بەشی خواروو پێ وترێت تانجەرۆ لەوێشەوە بۆ شارەزوور و دەربەنیخان کە سەرچاوەی ئاوی خواردنەوەی کۆمەڵێک کۆمەڵگایە لە بەشی خوارەوە ئێمە filtration مان نیە بۆ ئەو پاشماوەی شار وەکو ئاو و ئاوەڕۆ بەڕاستی تێکەڵاوە بێتەوە بە سەرچاوە ئاوێکان ئەمە کارەساتیش گەورەی خوڵقاندووە زائیدەن ئێمە زبڵی سلێمانی خۆڵ و خاشاک و پاشماوەی سلێمانی زۆر نزیکە دیسانەوە لە هەمان سەرچاوە ئاویەوە کە کە ساڵی وا هەیە ئێمە دوو سێ ساڵ document مان کردووە کە هەرەسی هێناوە زبڵەکەی سلێمانی بە نەوت و ڕۆن و ئەو مەوادە کیمیایانەی کە تیایەتی چۆتە ناو ئاوەکەوە ئینجا بۆی ئەو پاشماوە پزیسکیانەی کە ڤین فاوندەیشن لە حەملەی پاکردنەوەکە دەستنیشانیان کرد کۆمەڵی پاشماوەی تر هی بەشی سەرەوەی بەڕاستی ئیتر زبڵی هەڵەبجەیە کەمپەکانە کە ئێستا کەمپەکان پاشەڕۆی نەماون. خانووی ڕووخاوە من دەم خۆش ئەمانە هەمووی ڕۆخی سروشتی ڕووبارەکانی ئێمەی گۆڕیوە ئینجا ئەو کە ئەو کارگانەی کە لە دەوروپشتی ڕووبارەکانن کۆمەڵێک ناڕەواییان کردوە بەڕاستی ئێستا بۆ نمونە غەسالەی چەورلممان هەیە دۆنمێکی پێدراوە لەبەرئەوەی بەدواداچوونیان بۆ ناکەین پانزە دۆنمی بەکارهێناوە چی دارە بڕیوێتی و بۆ ئەو کارئاسانی ترە غەسالەکەی لە ناو ئاوەکەیا بێت ئەگەر بەرژەوەندی خۆی بیر لێکاتەوە بەڵام ئەمانە هەمووی یاسای هەیە بۆیە ئێمە ئیشی کۆمەڵگای مەدەنی هەموو فەردێک بە پۆلیستەوە بە حکومەتەوە ئیش بە مەلاکان هەموو ئیشی هەموومانە بێینە سەر خەت کە چۆن یارمەتی سیستەمە بەین زەختی لەسەر بکەین یاسایەکی جوانمان هەیە گە زەختی لێ نەکەین ئەوەی کە دکتۆرە باسی کرد کە تۆ کەسێک ئەبینی کردارێکی ناشرین ئەکات دەرهەق بە سروشت ئیشی من و تۆشە بەڕاستی قەیچێکە خاوێکەی تۆڵی کاکە ئەوەی کە کردت مناڵەکەم چاوی تێوە بوو تکایە شتێکی وا مەکە جاریش کە چکۆ مناڵەکەم پێی وتم ئەمە بە تۆ بڵێم یانی بۆ نمونە ئەتوانی بێنی بەسەر من ئێستا مناڵی ئێستا بەڕاستی نەوەیەکی تازە پێگەیوە بە ئاگان لەوەی کە چیە گوزەرێ ئەوان زۆربەی کات نەسیحەتی دایک و باوکەکان ئەکەن ئەڵێن کاکە من لە مەکتەب پێم وتراوە ئەم تەسەروفاتە مەکە ئەمە چییە؟ ئینجا بۆیە بەڕاستی ئەبێت لە نەوەیەکی تازەوە دەست پێ بکەین وردە وردە بە هەماهەنگی. باشە من شتێک لام پرسیارە یانی جاران ئەکسسێکی مەسەلەن گەورە نەبوو بەو مەعلوماتە زۆری وەکو ئێستا هەیە بە یانی بە بۆنەی ئینتەرنێتەوە بۆنەی شتەوە ئێستا سەرەڕای ئەو هەموو مەعلوماتەی هەیە خۆڵ و خاشاک زیاتر زیای کردووە یانی دکتۆرە من نازانم لەو ڕۆ چۆن بیری لێ ئەکەیتەوە پلانەک وەکو بیری لێ سیستەممان ئەکەیتەوە نییە جاران بیگرێتە خۆی. شتێکی وا نەبوو یانی سێکی وا نەبوو خەڵک مەعلوماتی زۆر لەسەر ژینگە نەبوو خۆڵ و خاشاکەش کەمتر بوو. خۆی لە ڕاستیا گەر باسی تەکنەلۆجیا بکەی دوو ڕووی هەیە ڕووە باشەکەی و ڕووە خراپەکەی با بڵین با وا بڵین ڕووە باشەکەی وێ تۆ وەکو سەرچاوەی زانیاری تۆ بە کلیکێک ئەتوانی کام زانیاری گرنگە دەست بکەوێت و زانیاری لەسەر کۆ بکەیتەوە لە کوێی دنیا بتەوێ یانی تۆ کاتە بۆ کتێبێک گەدوایە تا ڕێگەیەکی دوورە ببڕێ تا چتە مەکتەبەیەک ئەگە کتێبەکەو دەست بکەوتایە بەڵام ئێستا توانی لە ڕێی ئەپلیکەیشنێکەوە یا بەرنامەیەکی تایبەتەوە بتوانی گرانترین کتێبیشی دەست بکەوێ یان بە چەند دۆلارێک بیکڕی بێ لە سوودەکانی تری تەکنەلۆجیا کە باسی بکەین بۆ نمونە تۆ چۆن وات لێکا ئیشێک بۆ خۆت بڵاو بکەیتەوە زۆرترین خەڵک فرۆشی بۆ پیاکەیت و ئەوانە خەڵک لێ بکڕێ بەڵام کە تۆ باسی تەکنەلۆجیاکەی بەڵێ ڕووەکەی تریشی ئەبێ سێرکی تۆ هەر تەکنەلۆجیاکەیەتە ناو با بڵین بازاڕەوە دوای مدەیەک تەمەنێکی هەیە دوای ئەو تەمەنە یا خۆی لە ئیشەکەوێ یانەوە تا بەپێی داواکاری ئەو کەسانی کە بەکاری هێنن تەڵەب لەسەری زۆرە و ئەوانیش کۆمپانیاکان لەسەریان ئەوەیە کە ژمارەیەکی زیاتر دروست بکەن لێی. تەبعەن تۆ توانی ئیکۆنۆمی و ئیکۆلۆجی با بڵێین ژینگە و ئابووری بەیەکەوە ببەستیتەوە. پاشەڕۆ تەکنەلۆجیاکان توانی بە ڕووە باشەکەشی جارێکی کە تۆ ئیسفادەی لێ بکەیتەوە ئەو مەوادانەی لە دروستکردنی ئەو ئامێرە تەکنەلۆجیانەیە دروست دەکرێت جارێکی وەکو مەوادی خام ڕیسایکلیان کەیتەوە و وەکو سەرچاوەیەکی داهات وەکو لە ڕووە ئابووریەکەی سوودی لێ بینی نەک هەر وەکو خاشاک فڕێی بەیت و ئێمە هەر زەرەرەکەیمان بەرکەوێت. لەشی هەموو لا ساغ بێ و دەستان خۆش بێ سپاس. بە هیوای ئەوەی کە لە داهاتووا بتوانین کاری زۆر باش بکەین. بینەرانی ئازیز هاتینە کۆتایی پۆدکاستەکەمان من محەمەد ڕێکخەری پرۆژەکانی ڤێن فاوندەیشن بە هیوام کە کارێکی زۆر باش بکرێت لە داهاتووە هەم لەلایەن ئێوەوە هەم لەلایەن ئەم کۆمەڵگەی کە هەمانە بۆ پاراستنی خۆمان و ژینگەکەمان و سەرچاوە ئاویەکانمان.